سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ. با بڕگەیەکی تر، بڕگەی مەتەڵ، بەڵام ئەمجارەیان تۆزێک جیاوازە. بۆچی؟ ئەمجارەیان خەڵاتی لەسەرە، واتە مەتەڵ بزانە، وەڵامەکە لە comment بنووسە، ناو دەچێتە تیر و پشکەوە بۆ بردنەوەی خەڵاتەکە. هیوادارم هەمووتان بەشداری بکەن لەو مەتەڵە، هەم چێژ پێدەبەخشێ و هەم ئەگەر ببیت بە براوە ئەوە خۆشە. بەڵام پێش بچینە ناو ڤیدیۆکە، ناو مەتەڵەکەەوە، دوای ئەم ڤیدیۆ دەست پێ دەکات، ئەوە بچن subscribe ی کەناڵی دابان بکەن، داب سکێڵ، لەوانە بیناسن. بەڵام هەر کە گەیشت بە 50,000 subscribe، ئەوە ئەویش تیر و پشکەکە. بڕۆن کەناڵەکە subscribe بکەن و لە یەکەم ڤیدیۆشی بنووسن #King. وانەی ئەنووسن #King بەم جۆرە، ئەوە دابان ناوی ئەخاتە تیر و پشکەوە و بۆ بردنەوەی خەڵاتەکانی. دوای گەیشت بە 50,000، ئەویش giveaway یەک دائەنێت و خەڵاتەکە دەکاتن و منیش دوای گەیشتن بە 100,000، ئەوە براوەی خەڵاتەکە دەردەکەم کە چێە، تیر و پشکەکە دەکەم. و هیوادارم هەمووتان بەشدار بن و ئەم ڤیدیۆیە share بکەن بۆ زۆرترین هاوڕێتان. هەر زۆرترین هاوڕێتان هەبێت، هەرچەند هاوڕێتان هەبێت، بۆ share بکەن و لایکی ئەم ڤیدیۆ بکەن و دەمەوێت ڤیدیۆکە هەموو کەس ببینێتن و زۆرترین بینەری هەبێت و وەکو یارمەتیکیش دەبێت بۆ ئێمە تاوەکو زوو بگەین بە 100,000 subscribe و بۆ ئەوەی تیر و پشکەکە بکەین. ئێستاش پێکەوە چینە ناو ڤیدیۆ مەتەڵەکە و هیوادارم کەس بەشداری بکات و جار لێرە ماڵەوە. Maybe you should pull the fucking trigger. Pull the trigger. Ain't nobody gonna do for you. سڵاوتان لێبێ هاوڕێیان، بەخێربێنەوە بۆ ڤیدیۆیەک تر لە channel ەکەم، لە بڕگەی مەتەڵ. ئایا کامیان داکی ڕاستەقینەی ئەم منداڵەیە؟ ئەم تاقیکردنەوەیە زیرەکی ناخت دەردەخات، واتە زیرەکی دیاری دەکات. من وێنەیەک نیشان دەدەم و ئەوەی لەسەر تۆیە تەنها دۆزینەوەی دایکی ڕاستەقینەی کوڕەکەیە کە لە وێنەکەدا هەیە. دەزانم ئەم تاقیکردنەوەی ئاسان نییە، گرانە، بەڵام ئەوەی بزانم ئێوە هەر لە منداڵیەوە زیرەکن. بەڵام پێش دەست پێکردن هیوادارم لایکی ئەم ڤیدیۆ بکەن و بۆ ئەوەی بڕگەی مەتەڵ بەردەوام بێت. ئێستاش ئامادە بە، با دەست پێ بکەین. لەم ژوورە دوو خانم هەیە بەرامبەر یەک دانیشتون و منداڵێکیش هەیە لەسەر زەویەکە یاری دەکا، هەروەکو لە وێنەکەدا دیارە. یەکێکیانیش دایکی ڕاستەقینەی منداڵە بچووکەکەیە کە یاری دەکە لەسەر زەوی. تەنها لە ڕێی ئەو وێنەوە بزانە کە کامیان دایکی ڕاستەقینەی ئەم منداڵەیە. پرسیارەکە لێرە ئەوەیە کە کامیان دایکی منداڵەکەیە. وەڵامەکەت لە comment بنووسە و ناوە دەچێتە تیر و پشکەوە و گەر زانیت هۆکارەکەشی بنووسە. ئێستا چەند چرکەیەک بەجێ دێهێڵم لەگەڵ مەتەڵەکە و لەگەڵ وێنەکە و تۆش دەتوانیت وێنەکە، ڤیدیۆکە ڕابگری بۆ ئەوەی بە تەواوەتی وەڵامی پرسیارەکە بدەیتەوە. وەڵامەکەش لە comment بنووسە و هیوادارم ئەم ڤیدیۆ share بکەن. تا ڤیدیۆیەکی تر هەر شاد و بەختەر بن، خواتان لەگەڵ.